ئێوارەیەکی باشتانە بێت هەمیشە باش بن ڕۆژوتاعات ئێمە لایە قبول بێ هەموومان سەرقاڵی کۆکردنەوەی زەکات و سەرفترە و خێرین بۆ ئەو کەسانی کە پێویستیانە هەمیشە و کەسانی کە پێویستیانە تکایە بەشیان مەکەن ئەگەر تەنها بۆ دابینکردنی کاسی جژنیش بێت هەر زۆر زۆر باشە هەمیشە باش بوون و ئێوارانتان پڕ بێ لە بۆنی و بخورد و بۆنی و گوڵ و گوڵاو هەر باش بن ئێوارێکی تایبەتان پێشکەشەکەم دوو میوانی زۆر زۆر خۆشەویست لێرن ئەم ئێوارەیە باز لە دوو لایانی گرنگ دەکەین بۆ هاوکارانی نەخۆشانی ژێرپەنجە ئەویش ڕێکخراوی کوردستان بۆ هاوکاری نەخۆشانی ژێرپەنجە لەگەڵ سەنتەری ژیانەوە دوو کەسایەتی خۆشەویست لای منن وەڵامی پرسیارەکانم دەدەنەوە ئاخۆکار و چالێکیەکانیان چییە و بۆچی بەم جۆرە هاوکاری دەکەن بۆ ڕاستەخۆ نایگەێننە نەخۆشخانەیوە یاخود بۆچی بەم فلتەرانەدا تێدەپەڕێ و ئەو هاوکاریانە خۆی لە چی و چیدا دەگرێتەوانێ ئەم مەرحەلانە دوور و درێژن با بچمە ناو بابەتەکەەوە تاکوتای پرۆگرام لەگەڵ ما بن بەخێربێن هیوای باشتان بۆ دەخوازم دکتۆر بە مۆ نەقشبەندی بەخێربێ بەڕێوبەری سەنتەری ژیانەوە بەخێربێ بەخێربێ سەرچاو خاتووە تا و محەممەد سای جێگری سەرۆکی ڕێکخراوی کوردستان بەخێربێ خاتووە تا بەخێربێت تەندروستیتان باشە بەخێربێن نەخۆشەکانمان باش بن ئێمەش باشن ئینشەڵا بولایە باشە بن ئەگەر دەرمانیان بۆ پێیا بکرێت ئینشەڵا بابی منی و کار و چالەکەەکانی ڕێکخراوی کوردستان ئەم ڕێکخراوەکەی دامەزراوە و پەیامی چییە و بۆچی کار دەکات بۆ بەڵام ڕێکخراوی کوردستان خۆی لە 2010ەوە کار ئەکات بەڵام بەغێر ڕسمی سەرۆکەکە مەستەختەرە دکتۆر ئەختەر لە کۆبوونەیەکی ژنانە باسی ئەم باسی سەنتەری ژیانەوەی کرد کە پێویستیان بە جیهازە و پێویستیان بە ئامێرۆ پێویستیان بە هاوکاریە بۆ نەخۆشانی شەرپەنجە لەو وەختەوە دکتۆرەختە لە دکتۆرە شیلان کە ئەویش وەکتی خۆی جێگە بۆ پێش من وازی هێنا لە بەرەوەی پارەکانی نێتوانی تەنسیە بقالەبینیانە پارەکۆ ئۆکرایەوە ئەدرا ئەو شتانی کە سەنتەری ژیانەوە پێویستیان پێیان بوو بەڵام بەڕسمی لە حەڤەی سەی٢٠١٣ەوە کە مۆڵەتی ڕسمیمان وەرگرتو ئێمە کارەکەین لەو کاتەوە کە ئێمە ڕێکخراوێکی خێرخوازی تایبەتی سربەخۆین پەیوەندیمان بە هیچ حیزب ولاەن و هینەکەەوە نیەوە هاوبەشی هیچ جم و جۆڵێکی حیزبی و ئاینی و ڕگەزپەریتی و ئارە ناکەین تەنها هاوکاری نەخۆشانی شێرپەنجاکەین کە ئەڵێم هاوکاری نەخۆشانی شێرپەنجە بۆی نەخۆشەکان نەزانانی ئێمە پارە کۆکەینەوە بۆ ئەوەی بیبخشین پیان نەخێر چوە ئێمە پارە بەخشین بە نەخۆشەکان پارەی هەرچی بۆمان هەیە بش ناکات وەکو چۆن گڵۆپێک لە حکوومەتەوە لە پلاکێکەوە داگر سێن مشارەکە ڕووناکەکاتەوە ئێمەش لە بری ئەوە جیهازەکردین بۆیان خێرخواز پارەمان بۆ هێنێ کە زۆر مەمنونیان ئەگەر خێرخواز نەبێ ئەندامەکانمان نەبێ ئێمە نین چکە ئەوان پارە بەخشن بێ ئێمەشی بەخشین بەمان جیهازێکیان بۆ ئەکری مەسەرەن کە پێویستیان پێی بێت جاتەوەی دکتۆر زیاتر زانێ مەسەن بڵێ شش مانگی کە وەرەوە سرە دێت لەوانەیە چەند جیهازی زیاتر بکرین بود دەکەی کەمتر بێ بۆ تیشکەکە کەلی بدرێت چونکە سنتەری ژیانە بەڕاستی سنتەرێکی وەکو جوندی سەربازی لە ناسراوە کەس نایناسی هەموو کەسڵێ هیوا هیوا ئەمەش ڕاستە لەگەڵ هیوان ئمە خۆمانۆکو سنتەری ژیانەوە هاوکاری هێواشەکەین ساڵی 2016 بوو شش جیهازمان بۆ کڕین بۆ پستانی خوێن بۆ هینی شەکرە بۆ دڵ بۆمان کڕون سوپاسنامەشیان بۆ نابدین بەڵام ئەوان کیمیاویەن ئیشەکەن سنتەری ژیانەوە فیزیاویەن بە تیشتێک ئیشەکەن بە تیشکی ئایۆنی درێ لەو نەخۆشە کە پێویستە لە دوای دەرزیەکە کرێ در دەرزی کیمیاییەکە ئەبێ بڕوا بە سنتەری ژیانەوە کە بۆ ئەوی تیشکەکەی هەلێ بدرێ لەبەرەوە تەکمیلەی یەکترن هەردووکیان و کارەکانی ئێمە تۆ کەواتە ڕێکخراوی کوردستان هاوکاری هەردوو لا دەکاتیانی بەڵێ بەڵێ ئەمان لەو لاژدانە بڕا بەڵام بە زۆری بۆ سنتەری ژیانەوەکەین ئێمە چونکە تستەختەر خۆی دامەزرێنەری ئەم ڕێکخراوی ئێمەیە و خۆشی فیزیاوی بۆ لە ئەلەکترۆنایشی کردو دکتۆرای هەیە لە زەڕا خۆی زیاتر پەیوەندی بەوانەخۆیە تێچوی ئەو جیهازانی کە باسی دەکەی زۆر زۆرەوە خەیاڵی و لە دەروی وڵاتیش دەکردرێ ئەمانە هێنانەوە بۆ نمونە هەندێک جاریش سناکردن و چاکردنی هەندێک لە جیازە کۆنەکان بە هەمان شوێن تێچووکی زۆری تێدەچێت تەنە ئەمانە خێرخواز ئەو کارتانە بیاخود هیچ کات کە سنتەری ژیانەوە یان خۆشخانی هیواداوی جۆرە جیازێکیان کرده بێ زانی بێت چانەوە ناتوانن داوای هاوکاریتان لە حکوومەت نەکردوە وەڵی بەداخەوە یعنی ئیسا ئێمە مەفروز ئەم شتانی کە ئێمە یەکەن حکومت خۆی بیکە بەڵام نایکڕێ بۆیان ئیستا ئێمە دژنێکی پەیوەندیمان هەیە پێشش خانی زۆر بەڕێز و ئەکتیو و چالاکن شکریەس نازەنینە
ستیرویا، بخشان مفتیا، ست روخوشا، اما نه پیوندی کنن. همون سالی سالانه چند جارک سردانی سنتری جانو اکن بوی بزن که مکوری کنیان چیا؟ چیان پیوسته؟ به پی توانه که آخر خوازانه اینن بوی اما همون ما یک اندام من هی، ما این 10000 خم شخصی خم ما یعنی 10000 دانیم، اندام کامن 10000 دانی. و بیشگر لباس خیر خوازه مثلا سرفتره هنی، خیره هنی، پاریتره هنی، او پرانه کو اکریت او چیان پیویز به پی توانه بیان کنیم. بالام آخر دعوا کردیم یعنی که دکتر خوشی جناب یزانی 2021 بو نرد من بوله یعنی جماعتی پیوندی کم زن چیان پیویسته. تیم ولی جهازی که من پیویسته چی نو فانتوم فانتوم جهازی فانتوم که به 8 دفتره اگر ایو هاو کاری ممکن یا ما تو آن جهاز بکرین یا مشغلی او هج دفتره من نبو على اساس یمنی و آوانی وش چوارکش من نبو در وقت دل برود بیر مال چی کرده و کمپینک هنا من تلب تلفن با رفیق و کسکار و خزمو لسر گروپ کند دامانه و الحمدلله لیان زید و آن زاد کمپینی که زور زور باش کرد خانمانی سلیمانی خیر خوازانی سلیمانی یعنی برای سیگر و خیر خوازانه نبین یمنیم کاری که باش یعنی هنا زیاد چوار دفتر کوکرای رو کمپینا زیاد چوار دفتر کوکرای و ایتر امانش خیر یا ملعب مجبور بون چوار که کن بود دبینه اکرای هشتیه که بکنم که حکمت بینه این مجبور پمان پنایان بر بود جهازی کیتر هر همان ایشکه بس کوالیتی که باشتر خوی باشتر زانی او جهاز من بکرین و وابزانم شانیش اره اینا که او جهازی که کرمانه دکتر بخیر بیت همیشه باش بیت سنتری جیانو کارو چالاکی کانی تنها تایبت تبن خوشوانی شیر پنجا بله زور سپاس بوم در فتا سنتری جیانو لسالی 2002 دامز راو بشوی که گشتی علاج شیر پنجا سه مرحله مرحله ای که نشترگریه مرحله ای که علاج کیمیاییه مرحله ای که تریان تیشکه یعنی با تیشک چاره سری نخوشکه اکی لناو خالکه با لیزر نای روشت و بلان خوی هر تیشکه بله لسنتری جانو ل 2002 شان بشانی نخوشخانی هیوا نخوشانی شیرپنجا یه نسنتری جیانو با ارگرتنی چاره سری با تیشک دوی اوی که دکتور دیان نیرد یعنی دوی اوی که دکتور اکی هیوا مثلا که لصاحفتای او کسانی که توشی شیرپنجا بن پیستیان با تیشکه يعني لصاحبتين لصاصيان كبيسيان بيني وش كان نخوشي كا نخوشي خوينا يعني قرشيلي هندي شوينا بيسي باتيشيكنيا بلام شوينا كان يتر يعني او شويناني كسرو ملو سيا كان اما انا همي بيسيان بوي كا لمرحله كان ينخوشي كان تيشك وغيرا سنتري جانو تاك سنتر بولا همو هريمي كرسانا كا شارسر باتيشيا كا او نخوشاني كا لسنتري جانو شارسر كا زور بيان لا هوليرو لا دوهوكو لا موصلو لا كركوكو لا بغاو شارکانی تری باشوری کردستان باشوری عراق و هاتنا سنتری جیانو چاره سر ل سنتری جیانو براسی پیوبلم هیچی ل نخوشخانی هیوا کم تر نیا اما خو من با تاوکری نخوشخانی هیوا دانی اصلا ل هند یک جاره ل وانی ک فضل ایم زیاتری بل سر نخوشخانی وا چوکه من خوشی هولیر و دوهوک و کرکوک و شارکانی تری چاره سرکین بلام هیوا تنها ترکیزی ل سر پارسگای سلیمانیه سنتری جیانو روزانه تقریبا 120 نخوش چاره سرکه تنها لرگه تیشکوه زور بی زوی نخوشکان مثلا پیشتر نشترگری بکراود باید لای ام ام تیشکی بوکین یا هنه نخوش مثلا پیشتر کیمیایی ورگرتو باید لای ام تیشکی بوکین یا لهند جوری نخوش یا تیشک و کیمیایی هر دو کی بیا کوکره یعنی بیانه که چه نخوشخانی هیوا علاج کیمیایی ورگره ای ورگیت لای ام ام تیشکی بوکین تیشکه کن بارم را چند رگه که خود تنها یک جور و یک جور نخوشویند تیشکه کن بپی جوری شیرپنجه که گاره چند جور یک تیشک معنی هم بلام لگل پیشکوتنی تکنولوژی پیدانی جوری تیشکه که گاره یعنی او تکنیکی که پی ای مثلا لسالانی نوکان جور تیشکه که دره پیانه و تیشکی دودوری یعنی تو دی ام تو دی او بو که نخوش تیشکه که واره گر چهار سری واره گر بلام مضاعفاتی زور بود، تأثیراتی لواکی زور بود. ل سالکانی ل دوای 2000 ورد ورد سریدی هات، اما بو که نخوش که وری اگری بالام لرگی کامپیوتر و کنترلی جوری تیشک که اکره، با وی که تنها بر نخوش که بکه. استا ورد ورد تکنولوژی زور بخیرای پیش که. استا تکنیکی زور معنی او کو IMRT معنی ویمات معنی، اما چیه که این اما چین بریکی زور ل تیشک این ل نخوش که بیای اندام مکانی تر اندام صاغه کانی تری نخوش که او تیشکی بر که.
لبروا تیشک هر همان تیشکه بلام تکنیکی پیدا نکی روش با روش پیش که گران کاری بسرهت زور باش بردام بم لگل تانا دست ملای هاو کارم تری با آمد دکردنیم راپورت پیکو بینی ریده بین فرمون لسنتری جانو سلاوتان لبید ام رو بس یکی لامر نویکانی سنتری جانو اکین با چارسری شربنجا ام امره لیلی رخرای کروسان و دابین کراو با سنترکو و چارسرکانیان آسان ترکا ام رو اپرسیم زین سودکانی امره کس چیه ولی چی بشی هی چارسرکانیان بکاره هنده نگل مانه بند دکتر شکار اسماعیل عرب پزشکی چهارسری شیپنجا به تیشک لسنتری جانو رخلای کردستان چکاریگری کی هی لسر چهارسرگان بله رخلای کردستان با هریکاری تو شبانی شیپنجا لراستی ده هل لکونه و اتو هم لنده سجی به سنتر کوه و چون لهمو جیهانه اوش تا بلاوه که تنابه لعنی حکمی نتوه ده سنتر کانی شیپنجا بر ریو ببره بله هم براستی رخلای هریکاری شیپنجا به تو شبان ی کردستان براستی لکونه و دستیم پیمانه و بونمونه هل سده میکنه ل هچ پیوسته کی سنتر و من هری کاریان کردون بونمونه مثلا بشی کومل بشمانه بشی سونر بشی قرقلو توجو کمان دوسیان کرو جوری تبد و یاری کردنی من الان هر امان برزیان بر دوام یعنی دکترانی که پیوستیان به شان کردون و با در اولاد با کنفرانس جیانی کن هر امان او ارکان کردون دستر شانیان و لگرینترین و لتازترین اوشتانه ام امری تازه بو که براستی پیوستی که زور زوری سنتری پر کردو تو با باشتر کردنی کوالیتی شوازی چاره سر کردنی نخوشکان من که لکومل لنخوشکان ام پیوست منه که من شوازه چاره سر بکرد بگشتی اگر بسی که سنتری جانوب کن چکه لانه کم کس بابلین بیستی بیتی یا شارزه هبل بله سنتری جانوب لسال 2009 دامزراو لشاری سلیمانی اونا خوشانه چاره سر دکات که باورین توش بیش پنجان به شوازه چی گشتی اگر اتو بین سر او امن خوشکانی شهر پنجا سر رگای چاره سری سرشیان هی چاره سری شهر پنجا یا خود با او به نشرگری بکره یا خود به درمان بکره یا خود به تیشک بکره ام نخوشانی که پیویستیان به تیشکی لسنتری ما چاره سر کره اون خوشانی که درمان لنخوشانی هی و انتیج نشرگریه او نخوشکانی توشبونی شیرپنجه هن هیا چهار سره کرن ایتر گرانکاری بدسته بسره هید مثلا لحن این نخوشکان هر سی خطکه پیویسته لحن چانه نخیر دوان یعنی لحن چان یکی چان بپی پیویستی بپی قناقی نخوشکو بپی برو دوخی نخوشکش یعنی چنه خراب بیا چنه باش بیا هم چهار سره هن گرانکاری بیا بلا او نخوشانی که این بایره تنها اوانن که پیویستیان به تیشک هید نخوشکان لکیو هن؟ نخوشکان لراستی اتوانه بلم لسرت سری عراق وید نخوشکان اتوانه بلم لنزیشی لصای سی نخوشکان من لخوار عراق وید اوانه که باولین تنانت کردیش نین هو کاریمه چیه؟ البته او نوبان و باولین او شورتی که سنتری جانه درستی کردوه با شوازه برزی که هیدی زایدن کومل یک لنخوشکان بونمون نخوشکانی مناله که لزوربین نخوشکانکانی ترا بونینیه اوان هر سنتری اما اکره بوله بری اوان پزیشکی بهوشکار معنه اوان رو که نلی اما تا چند گرنگی بلانی سایکولوژی نخوش دره لیره و دلنیایی و یعنی او پزیشکانی لبری وی بامن لسرتای هر نخوش بینین و پزیشی سپور نخوشانه بینه لروانگی درونی و هاوکاری کو سپورت یک چاشی نخوشکانه کن او نخوشانی که پیوستی هم به سپورتی زیاد را لنخوشخانی هی و یعنی چاره سری سایکولوژی هم دن داوا او نخوشانی که منالن لسنتری خو مانه و این بسپاس و رخ رای منال پاریز کسی شی بود دن آون که لگل دایکو واقع کانه گفتو گو واقع لگل منال کانه و هر واقع که لپیشی جامع جم بایا او درست کنی او جوری منالانه که بایدی کدن رخ را درستی کدوا اویش بش به حالی خوی
مناڵەکە کە لێرە ئەبێ کاتێکی خۆش بەسەر بە. ئەمانە هەمووی یارمەتی دەرونی نەخۆشەکانە بگشتی. من زریانی یەحیا سەعید فیزیای لە سەنتەری ژیانەوە بۆ چارەسەری شێرپەنجە بە تیشک. ئێمە بەشی فیزیامانەیە لە سەنتەری ژیانەوە کە کۆمەڵێک کار لە خۆ دەگرێت. پێشێک لەو کارانە بریتە لە کوالیتی کۆنتترۆڵی چارەسەرکردنی نەخۆشەکانمان کە بە زۆر ڕێگا ئەنجام دەدرێت. هێشە لەو ئاکارانی کە ئەنجامی دەدەین بەکارێنانی چەند ئامێریەکە هێشێک لە مامێرانی کە بەکاری دێنین بریتە لەم ئامێری ئۆکتاڤۆسی پێدەگوترێ. ئامێریکی لەم جۆرە یاخود بەگشتی ئامێر تا چەند گرنگە بۆ با بڵێین چارەسەرکردن لە بواری پزیشکی؟ بە تایبەتی لە بواری پزیشکی و بە تایبەتی لە بواری شێرپەنجە ئامێر زۆر گرنگە لەبەرەوەی کاری شێرپەنجەی بریتە لە تەکنیکی نوێ پێشکەوتو. هەرچەندە تەکنیکەکانمان پێشکەوتو بێ عێلاجەکەمان باشتر دەبێ، ئەمەش ئەکوێتە سەرەوەی کە ئامێرێکی باشتر و کواللیتی باشتر بەکاربێنین بۆی دڵنیا بین لەو ژەمەتیشکی کە دەدرێت بە نەخۆشەکە. ئەگەر بە وردی باسێکی ئەم ئامێرە بکەین کە ڕێکخرای کورسان دابینی کردووە بۆ چارەسەری شێرپەنجە، بەگشتی ئەم ئامێرە لە چ بەشێکی چارەسەرەکە بەکارهێنن و سوودی چی؟ بەڵە، ئەم ئامێرە دەستخۆشی لە سەنتەری کوردستانەکەین بۆ کە دائمە هاوکارمان بوون و بە تایبەتی لە کاری پێشتریشمان زۆر هاوکاریان کردوین. ئەم ئامێرە بریتە لە بڵێین بەکارهێنانی بۆ کواللیتی کۆنتترۆڵی نەخۆش. پێشۆی نەخۆشەکە چارەسەر بکرێت، ئێمەکە کاتێک پلانی وەدادەنین لەلایەن پزیشکی پسپۆڕۆ پلانەکەی سێر دەکرێت و ئەپروف دەکرێت. ئەم پلانە حاضر دەکرێت ئەمە پێویستەکە پێشۆی نەخۆشەکە دەستکرێت بە عیلاج، بزانین کواللیتی عیلاجەکەمان باشە تا چەند لە توانایداکە ئامێرەکە هەمان عیلاجمان پێشکەشکا کە ئێمە دەیبینی. لەبەرەوە ئەم ئامێرە زۆر زۆر زەرورە. ئێمە پێش هەموو چارەسەرکردنێک دەبێت ئامێرە بەکاربێنین و دین مقارنی داتاکانەکەین کە لە پلانەکە بۆمان دەرچووە و لەگەڵ ئەوی بزانین مەشینەکەمان جیازەکەمان چەند لە توانایداە و هەمان بڕمان پێشکەش دەکاتەوە و پێویستە بەم جیازە کە ئەی پێوین قیاساتی لەسەرەکەین. ئەم جیازە زۆر زەرورە و پێش هەموو چارەسەر دەستپێکردنی بە چارەسەر بۆ نەخۆش پێویستە بەم جیازە چێک بکرێتەوە. ئەم ئامێرە تەنها بۆ یەک نەخۆش بەکارێنری لێکات؟ لێک کاتە بۆ یەک نەخۆش بەکارە، بەس ئێمە هەموو نەخۆشەکان پێشۆی دەستکەن بە چارەسەر پێویستەکە بەم جیازە چێک بکرێت. تا چەند کارەکانی بۆ ئاسان کردووین؟ کارەکانی زۆر زۆر بۆ ئاسان کردووین لەبەرەوەی ئەم تەکنیکی ئێستا کە بەکاری دێنی تەکنیکێکی زۆر پێشکەوتووە و زۆر بەکەمی لە سەنتەرەکە ناکرێت، لە زۆر سەنتەری پێشکەوتوودا نەکبێ ناکرێت. لەبەرەوەی هەم لە ڕووی کواللیتی و کواللیتی کارەکەی نەخۆش بەرزەکاتەوە و هەم لە ڕێی کاتیشەوە. لەبەرەوەی ئەگەر بە پێشتر بە تەکنیکی پێشتر بمان کردە نەخۆشێ بە نمونە ئەگەر 20 دقیقە 25 دقیقە پێبچێت، ئێستا بەم تەکنیکە و بەم جیازە تازەی بەکاری بدێنی تقریبان بۆ 5 دقیقە بۆ 7 دقیقە کاتی پێدەچن. لەبەرەوەی یعنی هەم دەتوانین نەخۆشی زیاتری بە چارەسەرکەین و هەم لە ڕووی کواللیتیشۆ کواللیتیمان بەرز بۆتەوە. لەبەرەوەی دقیقەی جیازەکەمان زۆر بەرزە ئێستا. لە ڕووی بەکارهێنانی ئامێرەکەوە با بڵێین کەسانی پسپۆڕ هەیە لێرە بتوانێت ئامێرەکە بەکار بێت؟ بەڵێ بەڵێ، ئەمە ئەم جیهازە وەختی خۆی پێشەوەی کە بڵێن کڕیبوومان ئێمە و برادەرێکی تر لەسەری دەورەمان بینیەوە لە دەرۆی وڵات بۆ ماوەی مانگی لە وڵاتی ئیتاڵیا بووین، دەورەیەکی چڕوپڕمان لەسەری بینیەوە. پاشان هاتوینەتەوە جیازەکەمانە ئامادە کردووە بە هاوکاری ئەوانی ساتوانین و بێ کێشە وەکو ستاندەری دەرۆ ئیشی پێدەکەین. نمونەتان زیابێ بۆ هاوکارانی سەنتەری ژیانەوە هەمیشە سەرکەوتوو بن، دەستان خۆش بێت. دکتۆر، هاوکارەکانە باسیان کرد کە دوو ئامێر هەیە و باس دۆشکرا لە هەموو عێراقەوە هاوڵاتیان نەخۆشان دێنە لای سەنتەری ژیانەوە بۆ چارەسەرکردن بە ڕێگەی تیشک لە ڕێگەی ئەم دوو ئامێرەوە. زەختێکی زۆر لەسەرم دوو ئامێرە نییە، یعنی پێویستان بە ئامێری دیکەژ نابێت یاخود نانەخێر، ئەم دوو ئامێرە کافیە. بەدڵنیایەوە زۆر زۆر پێویستمان بە ئامێری ترە لە ئێستایا بۆ نمونە سەری نەخۆشێکی شەرپەنجە بۆی کە چارەسەری تیشک وەربگرێ نزیکەی 5 مانگ بۆ 6 مانگە. یعنی نەخۆشێکی شەرپەنجە کە سەردانی ئێمەکە مەفرۆزە لە ماوەی هەفتەیەک بۆ دە ڕۆژە چارەسەر وەربگرێ، بەڵام لەبەرەوەی کە سەرەیەکی زۆر زۆر دروشمانەیە نەخۆشێکی زۆر زۆر ڕووی تێکردووین، جاری وایە 5 مانگ 6 مانگە و نەخۆشە چاوەڕێکە اینجا بەریەکەوێ. جا ئەم 5 مانگ 6 مانگە بۆ نەخۆشێکی شێرپەنجە بەڕاستی زۆرە، یعنی هەندێک نەخۆشی تر هەیە توانێت چاوەڕێ بکە، بەڵام نەخۆشی شێرپەنجە لە ڕووی زانستی وەکو کفرێکی گەورە وایە کە بە نەخۆشێک بڵێ بڕۆ 5 مانگی تر من چارەسەرە بەوەکەم. ئێستا لە هەولێریش دوو جیهازی نوێ کراوە. ئێستا بە هەموو کوردستان 4 جیهازی تایە کە مەفرۆز لە نزیکی 17 بۆ 18 جیهازمان هەبێ. بیرمان نەچێت ئێمە کەرکووکیشمان لەسەرە،
مصلش مال سره تکریتیش مال سره هنه جار هنده نخوشکانی بغاش ین رو کن سنتری جیانو لبروی نوابان یکی وای هی که بزانستی تیر لچاوشوه نکانی تیر چهار سره کریه وای لی کردوین که نخوشی که زور زور روماتی بکا چهار سری تیش اوکو نشترگری نیه بلی با روژک تا به نخوشکه کریه نخوشی وای هی 35 رو لسر یکی همه چهار سری بوکین اما وای لی کردوین که زو ایشکه منورو ببوره دکتر او 35 روژه هر جاری پیداله 5 مانی تریان نخیر او 35 روژه لسری که دست من پی کرد 35 روژه لسری که به دست پی بکن یعنی هر خوی طبیعت و علمیان هر بیتیش که وابه به که دست پی کرد لما وی که مثلا پچرانی تیه نکوه 35 روژه لسری که به بردوام تیش گوار بگریه نابه لبینه که پچران یعنی سبو نمونه هفته ده هاتو که ججنه بیه لججنه زور بیشوه نکان عطله بلام لسنتریه ما عطله نیه چکه نابه پچرانی تیه کوه به بردوام اما دوام کنو بردوام نخوشه که لکاتی خواهیتی شکه کان برگره دکتور داوه کراوه لحکومه دیان رگه کی دیکه که او جیازانه تیه چوی زور زورو او انده با کسانی خیرخواز و رخراو خیرخواز یکن پر نابه توانه داوه تن نکرو که جیازی تر تا بتوانن هاوکاری زیادری نخوشه اتوانم بلیم یعنی سالانه چوار جار پین جاری ما داوه یکین هم لانجومنی وزیران هم لرگه وزارتی تندرستی و داوه یکین بۆ نمونە لە ساڵی 2015 کەمپینێک کرا کەمپینی ژیانەوە هەلەرگەی ڕێکخراوی کوردستان ئەو کاتە بڕێکی باش پارە کۆکراوە کە ئامێری تازە بکرێ بەڵام تا ئێستا نەچۆتە بواری جێبەجێکردنەوە بەڕاستی یعنی گەورەترین کێشەی ئێمە لە سەنتەری ژیانەوە بۆ بە شێوەیەکی گشتی چارەسەری نەخۆشە لە کوردستانە هێواشی و خاویە لە کار ایداری کنه. یعنی مثلا یه مگر پیز من به آوین آمریک ببی، یا یک اقلام آمریکا من تیک چه؟ اونی من به حکومت بلیمو تا حکومت قراره و موافقت من بوده تو تا اکرای نزدیکی شش مانگ حومانی بیاد. یه براسی شش مانگ حومانگ من نتوانم سنتری خزقانیک دبخم بلا ملاقات حومانی تبزنی ل قراره که جواب کمان چیه بی؟ گورترین که شما نوایم. بونمونه ڕێکخراوی کوردستان لە ماوەیەکێک لە ئامێرەکان ماشکا طبعاً ئەمە دوو ئامێری گەورەمان هەیە ئەمە ڕۆژانە کێشەیان تیا بتواندرێ ڕۆژانە ئەو ئامێرانە تا چەند کاژمێر کار بکەن کاتی کارکردنیان دیاریکراوە بەڵێ کە دەتوانن چەند نەخۆش ببینن بەپێی ڕیکۆمێندەیشنی شەریکا دەڵێ تۆ لە ڕۆژانە 30 بۆ 40 نەخۆشی پێ عیلاجکە ئێمە ڕۆژی 60 بۆ 70 نەخۆشی پێ عیلاجەکەین یعنی خوی شریکی گیولیه به هر شیطه به جون افروشون شریکه مثلا یه چی تان کردو که دیار اوی یه مزور مهم تر درست مکرو آگا من لینیه آخر زوزو خلالی تیه که طبعا نمه که واکن زوزو خلالی تیه که بردوان مشاکل مانه بلان چی بکی یعنی تو مثلا نخوش اگی شربانجه لبردسته اگر علاجی نکی امریه اینا کری بلی والا من احتفاظ با جیازه که واکن مجبوری نر بیکین یعنی اما ایسا دوام لساعت هشتی بانی با دوانزه شو بردوامه دوانزەی شەوکەی کوژینەوە لەبەر ترسی جیازەکە مەجبوری نەڵین با تۆزی استراحەت کا بووی بانی ساعە 8 دەست پێ بکەینەوە بەوەشەوە هێشتا ئێستا لە سەنتەری ئێمە نزیکەی سەرە 5 مانگە 6 مانگە نەخۆشی وایە لەسەرایە بۆی تیش وەرگێ بەڕاستی وەفات ئەکا یعنی ئەمە کە کارەساتێکی زۆر گەورەیە چارەسەری وەرنەگرت و وەفاتی کرد بەڵام هیچ ڕێگەیەکتان نەگرتۆتە بەر ڕێگەیەکی دیکە بتوانن دەرمان یان ڕێگەیەکی دیکە بیوەستێنین یان ئەم حاڵەتە متکی تا دەگاتە تا تیشکەکە تا سەری دەگات یا خود بە پی کەیسەکان حاڵەتی خراپتر ئەمانە نزیک بکەنەوانە یعنی هیچ لەو جۆرە بەڵێ هەندێک جار لەگەڵ سوپاسە بۆ نەخۆشخانەی هیوا و لەگەڵ دکتۆرەکانی نەخۆشخانەی هیوایە طبعاً کۆنتاکتێکی زۆر زۆر باشمان هەیە زۆربەی جار ئینرین لای نەخۆشخانەی هیوا بۆ ئەوی لەوێ وەکو عیلاجێک وەرگرن نەخۆشەکە ڕاگرێت تا کاتی سەری تیشکەکەیێت بەڵام ئەم قسەیە بۆ هەموو جۆرەکانی شێرپەنجە ڕاز نییە هەندێک لە جۆرەکان ئەتوانی ڕایگری هەندێک لە جۆرەکان ئەتوانی دوای بخەی بەڵام هەندێکی هەیە ئەگەر ئیتر چۆنەڵی لە ماوەی مانگەکە تیشی بۆ نەکەی دوای کردن و نەکردنی وەکوو یەکی لێ لە هەندێک جارە هیچ دەسەڵاتێک یعنی نەخۆشەکە ئیتر چاوەڕێیەکە و یعنی نەخۆشێتە لای ئێمە لە مەرحەلەی یەکایە کە چارەسەرکردنی زۆر زۆر ئاسانە ئەگەر جیهازێ هەبێ من چارەسەری بۆ ناکەم لەبەر نەبوونی جیهاز لەبەر نەبوونی ئامێر خەمە سەرەوە دوای 5 مانگی تر کەوێتەوە سەرێکم لە مەرحەلەی چوارایە کە هیچ شێوەیەکی چارەسەری بۆ ناکرێت کارەساتە بەڕاستی کارەساتێکی گەورەیە بەڕاستی یعنی نەبوونی ئامێر و چارەسەر بە تیشێک لایەنێک کە بەڕای من زۆر زۆر ئیهمال کراوە یعنی مەسەلەن خەڵکی خێرخواز کە ئێوێ بەدەم نەخۆشی شێرپەنجە و بڕوا زیاتر چاویان لەسەر هیوایە هیوا
يعني أتوانم بلهم بشيء مهمي شارة سري شيربنجة بس هو خوي بتنان أتوانم شارة سري شيربنجة بقى هو بيوستي بجيانوي بيوستي بهولي نشترجرية بيوستي ب بهم اختصاص كان شو كده شارة سر بشيربنجة يك اختصاص نية بلي بس علاجي كيميائي بيوستي بتيشكا بيوستي بليزرة بيوستي بنشترجرية بيوستي ب بشي تحقيقية بوي علاجي كي سدميان بكري يعني استباي أنا ما هو نخوشك يك دكتورية بيه نخوشك بينج دكتورية هر دکتر رو اختصاصی که هر دکتر رو لالای خویش تیک چاره سرکه. بلام تمرکز که است زیادتر بر اون خوشخانی هوا رو. یعنی اون خوشخانی هوا اما نتوانی بلین که بردی کی بناغی با چاره سری شد. درسته. بلام بتنها نیه. ارکومان دوبنیم برزن الخانین. و چانه کم هیو دگر ما. بردامم لگال تانه. خاطر تو رقم حسابی که بانکی یا تجمعه تلفنی که خیر خواست آقای لام پروگرامه ببینی هاوکاری نخوشانی شرپن جاب کن. بایمش هاوکاری کی او بین رقم حسابی تانه ای بانکی خود تجمعه تلفنی یا رجی کی دیگه. اما خیر خواست تو این راست خو بیهنه با سنترکمان ل بینای تواره یا لگریز اسماس من با کافی خان که چند سال دو جوریه و نتیم بیه مقابل اگر آن بیم پاری کی زورش من بکری آروا های هنی بو آبی هش مثلا داره وی ولاته یا لشونی که ون نتو آن بیم حذف کم باشه به خاطر بانک و امدو حسابی بانک من هیله بانکی سلام بانکی آشتی بجماره بیستوپیانش هستاو پانزده بدیناره بیستوپیانش هستاو پانزده من بدیناره نوزده سیوچوار 1934 به دلار همانه لحسابی مانکی آشتی. یعنی اوی که نه پر بینیره با ایما یا نه تو آن بینیره، تو آن بیخاطر او حسد حسابی مانکی و 2550 به دینار 1934ش به دلار لحسابی مانکی آشتی. 1934. بله. 1934. با حالا نیو نوستن بوی که کتر برا کار کنی. آخرش خمی آما. بوی دوباره مکده. دوانیه. یکی بو خی خنی به لولاوانی. ولی اوی که خیر که ابی آجیل وجبه. اوی شی کوری گری ابی بزنه و هی خیر بیگرند تو. ولی سپاس کنم. زور باوردی پیام بله زور پلاکی. بعدی هد بی نوسه. 25 850. اوه به حسابی دینار به بانکی سلام آشتی. 19 34 به دلار. يعني وين بدولار بارا نيري بخاطر نوزي سيتشوارا كوا اوي بدينار ب 2550 ان شاء الله من جوانب بيت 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 زور جار مثلاً سيميناريان بو أبيني لعند دكتورة كانوا إسا مثلاً منطقة شعبية كان زور جان يوناني تا إسا لدو هزارو سيانزا وشواردا وشان جار سيمينار كراوا يكيق لسيمينارا كان لدو هزارو سيانزا دكتورة نيان بو يكردين يان عثمان درباري رحم رحمي جنان جماري كي زور جنان هاتنو سود يعني ورقرت لحل همان صالة لدو هزارو سيانزا دكتور كارزان كارزان معرف أبيش سيميناري كلا سر ممك تقريبا حوصات كز آماده بو بو شيربنجي ممك هو كان يشار السري شو محافظي خبك او كسا يعني او نشاناني كدر كويتيايا يكسر هستيك مثلا ممكي كوران تاريخي تيايا زوب مراجع ابكا بو كان زوب مراجع كد شار السر كنا كشي اسان تل ابي يعني هل 2014 دكتور شكار ابيش لسر قولون شكا وفتي سرطاني قولون وكو شيربنجي قولون زور زور بو لسر اوا سیمینار مان کرد و ام سیمینارانش همه ایله حالی تواره کرد ببی برانبر چون من نتو اهم سیمینار گذاشتن کو پر بین براسی ام سپاسی آن که ببی برانبر حالی توار برانبر ام سیمینارانه کرد زیگل سیمیناری وان سیمینی درونیش من هیا ما مثلا نزدیم من هم ول زان کوه و بزنم وشی پروردی تایبتا لسر درونی نخوشه که لسر هاوکاری نخوشه که لبرای درونی او سیمیناری که بینی و تربی کتابخانه کنیش ما مان کرد تربی شیرین ما مان کرد کتابخانه رجین ما مان کرد بو اوانش آگاداری او شتان به احتمال عائله که آنها به هاوکاری کسوکاری هم کن. اما دیگه لمانه
چن هاجر هلا سحسابي خومن سحسابي مور اخرا دكتور من نردو تدر ولات وتاسي كيك لا فيزياء كان كتشوفن بو ايطاليا سي دكتور من نربو امريكا بو كونغري اسكو ك بيويست او دكتورانا زياتر بطريقه تازه شهر زابن بويك هات نو بتوان زياتر سبن خوشك بغينه ل 2018 كونفرنس كرا خسخاني فاروق كونفرنس استرويبي اوترا تقريبا دوانزه دكتور مال دروي واتوي هنا على حسابي خما على حسابي رخرا وكا لامريكا لكندا لبريطانيا لايطاليا لمصر لاردن لكويت للسعود دكتور مان هنا بو اوي دورات ببينن بدكتورة كاني ارج كما هم مجرد ما نتواني هر جاري سي شوار دكتور بنيرينا دروي ورات او سي دكتور شي كنرد مان بو كندا بو امريكا بداخ دكتور شوبه خان روحي شاد بيت شوبه جن احمد شاوشين هميشه هاو كاريانا كدين او نيوي باركي يا بو دكتوره كان تشونا دروي ورات بخشا مفتيش نيوي كي كي ارج كلو كاتي ما بارما نبو والله ترتمان بير لو كينو دكتور بير ليره دوره به دکتره کانی خوان بینه دوره یعنی که بینی به همون دکتره کانی عراق نکردی کردستان استفاده کی زوری انکر تقریبا 5 روزی خان دوره که هاتو شو مصرفی دکتره کان سر خراو که ایم ابو بالام شون و دابین کردنی شون و شون سیمینار که خسخانی فارب و زور سپاس کم ایجاد هاو کاری من که براستی هاتو تا هیچ وصليك بون بون من النيوان ناوند تندرسي حكم كانوا نخوشاني شيربنجا وسنتر وياخد نخوشخاني هيوا بيا مكان بجين داو كاري كان بجين كخوان هولي انا ونجيش تبون من دكتور باسكي والله تامل يرو يعني اما زور هول ما ناوا زور هاو كاري مان كردون وكنت بي مدي وهم اسمي لان مان بو كردون بو هاو كاري يمكن مزيل لوش وباس مان بو كردون داوي هاو كاري بكل حكم داوي نايكت نبرو خو مانه به هول بین دا ول حکومت کین نیه یم دو پاسمان کری و نک خو مان کری مد مد دوام ل زهری کریم راش کدو زور سپاس کین یعنی پاس کی کری و لگل کمپانی چو مان ام دو پاس کین سنتری جانو کین هیوایا نه خوش کله هیوایا ته دره و بیت و سنتری جانو و جاری و اکثر پری پینی روانی روزی کی گرم بنه توانید و پی بروالوانی بوری ته چلی زسان نه توانی برو او پاس ایشکی او یل سنتری خسخانی هیوا و هنه بو سنتری جانو ل سنتری جانو گل چار سری تابو بی براتو بو هیوا یا برابو نو بازار بو شونی خو لیس پاس کی کمن هيا کمپانی چومان بو کروینو بس کری سایقه کی مانانی سایقه کی لسر ایمه او پاس کی ل سنتری جانو ایشکی شون دا کان تنال رگی خو رگی خو خوازو رگی خو خوازو ما 450000 این بو سایقه که هاتو چو با نخوش کان اکت بس اوی که هیوایا حکمت خوی سایقی با دامین کردو پاری با جگل و ایما سری سنتری جانو من که نخوش کانی نداره و لو شو نبچو که شو نبو بوستن کرسی من کرو با حدیقه کان حدیقه کان مجموعی کرسی من دانه و بوی که نخوش هات داره و شو نکه بیس راحتی دیا کانه جیر درخت کانه بلا بداخ و یعنی حکمت یعنی من خفه دخم که خسخانه هیوا ابینم لو شو نه نازم کاتی خوی چون او مهندسه او شاروانی او شون خسقت ناخوشیانه با خسخانه هیوا مفروض خسخانه هیوا هیوا لشونی که برز بیا نناوراسه که بناکه بیا چوار دوری با خو میوه و سلزایی بیا که نخوش بیا تدر بجری بگرد و میوه بخوا نفسیا چاگه بیا لبر او یعنی دواء کم لحکمه لملاک شون دابینکه شونی ناشرین و ناخوش و سقط که نکری ببیناکه بواند فروش ریا یا این به خسخانه یا این به کتابخانه کن به داخله پرسورا نکن یعنی به کسی پرسپور پرسوراش بکن بقصد نکن بقصد نکن من چند سال پرورده بوم ده سال معام دین عامو لپرورده یک قصد بیانه و تمره او شوانه باشه بو مکتبه حتی ایسا بینای بروردی گشتی عامکی سلمانی یعنی بینای که آوائه نازم چون شوانی تختیان کردو تو چاکیان کردو تو که با کلگ نای بیفروشن یعنی بین به شوانی تر بین به شقق ومقق اي يعني ابي تربيه بخسخانه جينا خسخانه هيوا زور زور گناه له شوله شونه كي بشوك تسك چال نخوش يتدور كه ابا ايگريت بداخو دكتور تواني مروي تام تاوا بونمنا لسنتري جانو بله لروي تواني مروي و براسي سنتري جانو زور زور بهي زات وانم بلم نزيكي هر دكتوري پسپور مان هيا و نزیکی حد بو هشت لب معنی که لذا توی کی نزیک همیانه پن بس پوری طبعا چهار سر بتیش کن ها به بزیش نگری ابی کارمندی تندروستیش معنی که زور زور باشین لوشا براسی یکی ل
اختصاص سرکی کانی چهار سربتیش فیزیاییه. بوی کتیش که نخوش کرد چون اولی پلانی بودن ری. بوی با جرعه که جاب بلین نخوش یکه. اندام مکانی تری توشی زرر نبین. چند فیزیایی که زور شهر زمانه که هندی که الان دروی ولاد خوندنیان تاو کردو هندی که الان نو ولاد خوندنیان تاو کردو اتوانم بلم لروی توانه مرویو کشی کی وامانی براستی دکتر بونمنا موچی مانانی کارمندکان و پزشکان حکومت دابنی دکات یا خود بله خوشبختانه سیستمی که ل حکومت هریمی کردستان براسی که گلش تجوانه کانی حکومت هریمی کردستان همش تی کار خراب نیه هش تی جوان دو زیوا حتی تا یعنی اون رشمی مبتوش یکی گلش تجوانه کانی حکومت هریمی کردستان براسی سیستمی که پیوتر بدل عیاده بدل عیاده چیه او پزشکانی طبعا با حذی خوده او پزشکانی که آمادهیان تیابه لنا خوش خانه کانا دوانی روانش دوام کن لبعتی که بچه تو در و عیادیک بخوی دروز که و پارل نخوش ورگیری حکمت پیاله وارد من پارکتیه می برل داو خس خانه کی من عیش کم استاد سنتری جیانه و هشت دکتری پسپور مانه هیچ کامیک لو دکترانه آمادنین عیادب کنن آمادنین پارل نخوش ورگیرن مقابل با حکمت برک پاری دیاری کرد و که لو انا كلام هذيك لو دكتور انا باش ندير سي او انا بي اكن ندير السبلا زياتر كريكي لا لا يمرون كان زور بيزيش كان هي واش تقريبا هم يعني زور بيان وانا اتوان بلا هم يعني برياري كي دسه جمعيه كي ما عياده لدرو ناكين بو اوي ك نخوش شرپنجا خوي باري كي نا همواري تو شتي باري عيادي لي ورغري زقتي باري عيادي بقي دسه توزي شك زحمه ترابيه لبرو ام سیستم دروز بو بدل عیاده که لهمو حریمی کردستان هه و از امن عراق هنیه ما گنا لرگی حکمت او کو موچی کی تایبد جگلو موچی که خو هیتی موچی کی تایبد کو عیاده کی ادربه پزیش کگا دکتور باسی اوت کر لا پارتی پیشی پروگرام دا باسی اوت کر وتد تیش کا نا به بو سیت لا سری رجانه د بردان بی لا سری د زانین کردستان یا خو سم بچن بردو خزور ناخوش ناموار تی پریوا اگر حالتی که لناکابه تپیر شوا سنتر چی دکه ها بردوام دبید یا خود که بای کود یعن بابت کانی دیکه ایو حلتان بو امت چیه بردوام بون یا خود نان خیر راست یکی لوتی سنتری جانو دروز بود تا است روژک دام تیان اوسا یعنی چنه بای کود رو یا مثلا به هر سبب یکو بی تا است سنتری ما بو روژک دام نوسا یکی لنمونه کانوی که کورونا دروز بود زوربی زوری نخوش خانه کن داخلان براسی لبر وی که هر رجی هاتو چونه ما بالام نسنتری جانو تنها با روزه که ما علاج بدن وسانو چون مجالی تی آنها با علاج وسینی یعنی لکاتی کرونا من او که تهر اداره لیم بهارو خرید یابون کارمندم لسجن بره هاتون بودام لسیتر اجیران لشونان اجیران یعنی دائما نخوش مقصود پیش قومانو یعنی لجاری وای بفر باری و رجی نبود بزور هر خلق روش تو دامی کرده. به هیچ شیوه لوتی سنتری جانو دروز بود تا است روزک بایکود روی نیا و روزک به هر سببی که دام مرا نگرفت. پس یار گرنگ کلی رده. لهمو کردستان و دن با سنتری جانو. بله. سنتری جانو همو پیدایش کانی رخرای کردستان دنبی نکار. رخرای کردستانش پشتی به خیر خوا خیر خواز بست و. بله. کوانتی و دعو کاریتان لشارکانی دیگه نیه با خیر خوازانی دیگه یا خود لحکومتی عراق دعو کن بونمونه. هاولاتیانی ایو دین لبغداد و دین لمسلو دین. لوشونانی که کتو دصلات تی و تیچی حالات یعنی سویتوه دعوتان نکردو راستی که استل حکومت هریمی کردستان از صندوقی که صندوقی کمکی نخوشی شرپنجا ام صندوق پاره لهمو گمرگکانی بشکل پاری گمرگی بلین حدود یکن و زایدن بشکل پاری مرور کوه کرتو لنا ام صندوقی لم صندوقه پاره صرف کرد بو همو سنتر و نخوشخانه شرپنجا یکنی کردستان سنتری جانوی تیا نخوشخانی هیوی تیا نخوشخانی نانکلی و سنتری عواتی تیا لهولیر لدوهوکیش نخوشخانی رزگاری تیا لرگی ام سنوقوا هاو کاریکانی همو شارکان اگینرت بپی او نخوشخانی که پیوسیتی بلام اوی که جگی دلگرانی ام سنوقه استم لبر چنکیشی که ایداری ناو سنوقه که کارکانی زور زور به هواشی اروا کارکانی زور زور بخواوی اروا یعنی با نمونه که بس مکریم امریک لم امیرانی که پیوس مانم با چهار سری نخوش ما اگلوم پیش تیک چو لبر ده سال ایشه که دوام من سنوک کرد که لرگی سنوک رو بومم کرن چون ما امیره نیگه یعنی هر ببچیل آلمانی هم بکری لیره نیم بروان پیب که معاملات و
روتینات اداری و کێشی اداری ئەوەنە زۆر بوو وا مان لێ هاو پەنامان بردە بەر ڕێکخراوی کوردستان وتمان ناتوانین ئێمە چوار مانگ پێنج مانگ چارەسەر بوەسێنین ئای نەخۆش ناتوانێت نەخۆشی شەرپەنجە ناتوانێت چوار مانگ بۆستێ تا ئیمزایەکە کرێ لەبەرەوە بە سوپاسەوە ڕێکخراوی کوردستان لەو شتانەیە بەڕاستی دەورێکی زۆر گەورەیە کە بەعزێ پێویستییەکمانە بێن ئێمە ناتوانین بۆسین لە زمانی کۆرۆنای باسمان کرد فترێک وای لێ هاتە بوو پێویستمان بە موادی تەقیم بوو پێویستمان بە ماسک بوو پێویستمان بێن بوو ئەزمە بوو یعنی لە بەرەوەی لە هەموو سلێمانی ئەزمە بوو چاوەڕێ نەئەکرا مەسەلەن وەزارەتی تەندروستی کتابێک دەرکاوە بۆ ئێمە و بەجیا بەم شتانە لەو کاتانەیە دەوری ڕێکخراوی کوردستانێتە پێشەوە کە بەهانامانوێت لە ماوەی مەسەل ئەم جیازە کاشکێ لە ماوەی دە ڕۆژە بۆ مانەکڕن یعنی ئەگەر من بچم لە ڕێگەی سنووقۆ بیکڕم لەوانەیە کە چوار مانگ پێنج مانگی پێ بچێ چوار مانگ پێنج مانگ بۆ ئێمە یعنی سیاسەت چوارسە نەخۆش لە مردن نەجاتین یعنی شتێک نییە بڵی مەجای ویتیاب ئێمە چاوەڕێ بکەین بەڕاستی یعنی تەخیربوونی ڕۆژێک جیهاز بەستان یعنی ئەو ڕۆژە سەند نەخۆش چارەسەر وەرناگرێت دکتۆری چ کەیسێکەیە کە بەهۆی سەرەوە بەهۆی کەم تەرخەمی حکوومەتەوەی هەمووی دەگەڕێتەوە هەرگیز بیرن نەچێتەوە نێو فریانەکە ئۆتۆبێت بۆ نمونە تیشکەکە وەربگرێ و سوور بزانێ ئەو تیشکە وەردەگرێت چاک دەبوو یان بەرەو باشتر دەڕۆی نەک شرت ئەوەی بن بڕمان کردا بەڵام بەرەو باشتری دەڕۆی ڕاستیەکەی یەک شت هەیە لێرا بیڵین نەخۆشی شێرپەنجە نەخۆشیەکی زۆر زۆر قورسە بڕواناکەم لە عالەمە هیچ حکوومەتێ بتوانێت خۆی بەتەنها کەڤەری هەموو لایەنەکان بکە لە هەموو عالەمە وای لێهاتووە حکوومەت بەشێکێکە و ڕێکخراوی مرۆڤەکان و ڕێکخراوی خەرخوازیەکان بەشێکی تر تایبەت کەرتی تایبەتیش دەوری هەیە بەڵام بەداخەوە لە ئێستا کەرتی تایبەت دەورێکی وای نەبینیوە لە مەسەلەی شێرپەنجەیە حکوومەتیش نازانم لە ئەزمەیەک و بۆ ئەزمەیەکی تڕڕین دامان خەریکی ئەزمین دەک بڵێم نەخۆشە لەوانەیە کە بڵێم ئێستا یعنی یەکێک لە هینەکان نەخۆشگاتە لامان من ئێستاش بیریمە تەمەنی 55 ساڵ بوو شێرپەنجەی قورگی هەبوو من دڵنیا بووم ئەو شێرپەنجەیە گەر چارەسەرم کردایە چارەسەرە بوو بە تەواتی چاکە بوو بەڵام لەبەر سەرە چوار مانگ قسمانە سەرەوە دوای چوار مانگە کە هاتۆ شێرپەنجەکەی لە مەرحەلەیەکا بوو نە بە من چارەسەرەکە و ئەمەلی چارەسەریشی کەم بوو لەبەرەوە مەجبور بووین قورگی بۆلابین یعنی ئەو نەخۆشە بە بۆنی سەرەوە نەیتوانین یعنی توانای قسەکردنی لە دەزا دوای ئەمەلیاتەکەش دوایەوە سیرەکەین هەر بە تەواوەتی کۆنتترۆل نەکراوە لە ماوەی کەمای گیانی سپارت یعنی ئەو کێک بلەو شتانی کە من نەخۆشەکە چکە کەسی گەری لابردنی شوێنی شێرپەنجە لای ئێوە دەکرێت نەخێر لای ئێمە قرارەکە ئێمە وکو پێم وتی ئێستا چارەسەری شێرپەنجە بە یەک پزیشک ناکرێت بە کۆمەڵێک پزیشک دانیشین بۆ نمونە ئەو پزیشکی کە نەشتەرگەریەکە من لێ پرسم تو ئەگەر ئەمەلیاتی ئێمە بکەی مزعفاتە چێبێ ئەیش بە مناڵێگەر تیشکی بۆ بکەین مزعفاتە چێبێ کامیان بە کەمترین مزعفات بتوانین چارەسەری بکەین ئەویان هەڵەبژێت دکتۆر نەخۆشکە دێتە لای ئێوە هیچ پسۆڵەیەکی هەیە تێ نەخێر هیچ بچۆ پسۆڵەیەکی نییە بەڵام هەروکو بڕیارێکی یەکی لە بڕیارەکانی وەزارەتی تەندروستی و ئەنجومەنی وەزیران چی بوو لە دوای سەعات شەشی ئێوارەوە پارەیەکی ڕەمزی لە هەندێک نەخۆش وەرەگیرێ کە پێویستە تیشکەکەی زۆر زوو بۆ بکرێ تا شەش ئێوارە تا دیشە و تەقریبان ڕۆژانە بیست نەخۆشێک بەو بڕێک پاری لێ وەرەگیرێ مقابل بەو تیشکەی کە بووێ بۆ هەموو جەرسەیەک 40000 وەرەگیرێ ئەمە هیچ هاوکارێکی ئێوە دەکات بۆ تێچووی جیازەکانیان ئەمە بڕێکی پارەکە بۆ چاکردنەوەی جیازەکان بەکارە بەستەوان چاکردنەوەی جیازەکان ئەوەنە پاری پێویستە بەوە کە بەر نابێت بۆ پارێ زۆر زۆر کەم شتێکی ڕەمزیە بەڵام هەر شتێکی باشە بۆ هینەکە خاتووە تاو هەندێک دەرزی هەیە بۆ نەخۆشانی شێرپەنجە کڕینی زۆر زۆر گرانە هیچ هاوکاری ئەو دابینکردنی و دەرزیانە ئەو دەرزیانە لە هیوایە بەڕاستی لای ئەمان نییە بەڵەوەست تیشکە ئێمە ڕاستی ناتوانین هاوکاری هیواش بکەین عینەن کاتە ئیلا کردوومانە مەسەلەن شەش ئامێرمان بۆ کرد بۆ پستان و بۆ دڵ ئەمانە بەڵام ئەو دەرزیانە بە ئێمە بەڕاستی ناکڕێ و سەرچاوی دارایی ئێمەش تەنها خێرخواز نییە با خەڵک بۆڵ نەزانی ئێمە هەر خێرخواز کە ڕێگەیەکی کلاسیکیە گرتومانە دەبەر و کۆیان کەین و پاریان لێبسێن نەخێر ئەوە دو سێ ساڵ کە کۆرۆنا وای لە هاتی ئێمە نەشاڵ و چالاکیەکەمان کەم بووەوە گیران لە 2014-2015 کە مەعرەزی سلێمانی نێو دەوڵەتیە کرایەوە جیناحمان هەبوو لەوێ هەموو جارە جیناحێکمان هەبووە شتمان تیا فرۆشتە شتی خۆمانمان بفرۆشتمان کە بەکار نەهاتووە و لە هەمان کاتە تیپی مۆسیقامان هێنا و گۆرانی بێژمانی بۆ خەڵکەکە ڕاکێشین بۆ لای خۆمان
لبش پاره کی باش من دست اکوت هر هاوکاری ببنا با سنتری جانو لهمان کاته مثلا هر بینای تواره لقاتی خواره و تواره دو سه جار با ما دو روش بخشینک من کرد شت من کری و دوری منو فروشت منو به سره کی باش با استفاده لیب کنو معرضه کی هنری تشکیلی شوکاری هر لبکرا خلق ها سیریه کرد با های اوش و خلق ها مثلا پاره اندان اشتیان خورد با همون رگه ایم امان پاره کب کنه و با های هاو کاری سنتری جانو کنه رخای پروسان تنا جنانن خاتون نخیر نخیر اما بشی راگیان دن من هم مثلا خالی سرکار همون که زین آسی اما مثلا فهمی بیرکاری و همون که زین آسی پیومانه هی بله بلان با های ام ظروف ها و امانه ورده ورده کم بونه تو بلان ام دوانه مستمر دائما لگل مانه که خالی لبیده تو لدو هزار و دو لگل دامزران دین رخ راوکا کار اکات که خالید اندامی کشمان هی، اندام پرلمان من هی، اما اندامی دائمی که پر امیرن مانگانه اما جگر لمانش هر بجهاز هاوکاری سنتری جانو ما نکرده و اگر خلقیش جناح من بوزیا کردن، بشه که بناکیم چوب بود، دکتر خوی ازانه قسم یک من بوزیا کردن توسیع من فکر به هاوکاری قیوان دواما لقیوان کردن، یعنی ما که سوال سوال کن با سنتری جانو براستی ان پی من عیب نیست چون تو زیانی نخوش یک چهار سر اکی توسعه من به بناکه کرد شش دفتری یعنی قیوان باقی که خود من تکمیل من کردو بشه که سنتری جیان من فراوان کرد و همان که تجوری که من درست کرد با منالان چکر منالی زوریت بو اوه او منالان روشانه چهار سر اکرین و یه ندر و بطاقتن جوری که من با درست کرد سحسابی خود من رخ راو کرد سحسابی و خیرخوازانی که امن ننی پاره لو جورایی پی اصراحه تکن یاری من آمان من بودن یاری من آمان من بکرون هر اندام مکانی خو من اندامی خو من یاری من آمان کرا ایبا بویان به هدیه مالام او یاری من آمانی که ابری بو او سنتر نبیم یاری که من آمانی بکر هاتو بیت چونکه او من آمان که او تشکیل یدراوه یعنی او دلزیل یدراوه مقاومی کما ابی لپاکتا بی یعنی هر کسی هستا و چشتی بابو ابا او نیا دوای من دکتر یک مانه دکتر مایکل من بیر نشی براسی دکتر مایکل من حکومت بم هیکلی بود روسا کم دکتری که آمریکایی چند سال لسلیمانی خوب خش کار کرد درس به دکتر کانال به قطعه کانال سری نخوش اکات نازم تی تی است رنگ دکتر باشی بزنی دکتری که خوب خش لسلیمانی چند سال کار کرد با من باست که کمک لد دکتر مایکل براسی اوی دکتر مایکل یعنی چهار سری شر پنجام لصالانی نو کانا که هر کس اکل سلیمانی یعنی ل منطقه کردستان توش شهر پنجاب وای یکسر بیری لوا کرد و چون سفر کابچه با بقایا پوشون یک تا چهار سر بارگیریم بلام دکتر مایکل او واقعی گوری لبروی یکم مهمترین شد یکم هنگاو ل چهار سری شهر پنجاب تشخیص کردنی هتی یکم شده به تو بزنی امن خوش شهر پنجاب هتی و بزنی جوارکی چیه ام زانسته ل کردستان نبود براسی پیش دکتر مایکل بلام لدوی هاتنی دکتر مایکل و چند نوایی که درست کرد دو کیسه هم یک بود دکتر مایکل وان مراسی چار لبواری تشخیص کردن است لونه که بلام سلیمانی لپیش همو شارکانی تری عراق وه است هر نخوش مثلا ایم ل شارکانی تو کو باسم که نخوش من بود ل کرکو کو بمانی ل بغاو بمانی ل همو شارکانی تری باشوری عراق و بمانی ایم زور بی جار حذک این دکتر مایکل اجرا یک بلا تشخیص اینجا دستکین بچار سر کردن یعنی لسر دستی دکتر مایکل چهار سری شهر پنجا اتوانم بلیم لسلیمانی و لکروسان قناقی کی تازی دست پیه کرد کاری که کرد لدوی دکتر مایکل دروس کردنی نخوشخانی هیوا و سنتری جیانوا نگ نخوش لسلیمانی هم چه با بغا لبغاوی با سلیمانی است با چهار سر درسته درسته دوری دکتر مایکل براسی دوری کی یعنی دورانکاری کی گوره بود لسر دستی دکتر مایکل من زور سپاسانه کم سو پرسیار زور زور لسرم بابت و ازارو مینه چیز زور زیادره نمونه تان زیابت رزمانه با دکتر مایکلش بیگینن سفاس تانکم سفاس با بینه رکانم کتاکو سبینه نبون اما رقم بانقی حسابی رخراوی کردستانم اگر تانوی هاو کاری نخوشانی شیر پنجاب کن به تابتیوانی که دچن قناقی اوی که لسنتری جیانو تشکیم باب کرد دکتر باسی کر که چند گرنگه و نکردنی و بونی سره یکی دریش با نخوشکا چند مترسی داره زکات و صرف تریم سلطان بابا شکی با برخ رای کردستان به خیرتان بنوسه و یوا دارم هیچ لایک پیوستی با اونه بیت جمعه بانقه کن 1934 با دولار دتوانی بینری 25 خرسو پانزه با دینار دتوانی بینری هر باش برد شکی باش تانه بیو تندرستی تانه باش برد